ئێمە وەک بەڕێبەرەکانی سنووری پەروەردەی کەلار کەناوەندی کەلار و ناحیەکانی ڕزگاری و پێباز و لادیەکان ئەکرێتەوە. بەیانی ئەمڕۆ شەممە لەگەڵ بەڕێوەبەری گشتی پەروەردەی کەلار و بەڕێوەبەری پەروەردەی کەلار لە کۆبوونەوەیەکە بڕیارماندا لەسەر بەردەوامیدان بە نەڕازایەتیەکان و بایکۆت بەردەوامە و بە هیچ شێوەیەک ئەو فۆرمەش وەرناگرین کە لەلایەن وەزارەتەوە نێراوە. ئێمە وەکو بەڕێبەرەکان پێمان وایە ئەم خەباتە خەباتێکی مەدەنیە لە پێناو دەستەبەرکردنی مافەڕەواکانی خۆمانە، خەباتێکی خۆڕستانەیە، خۆویستانەیە، شارستانیانەیە. ئێمە لە کۆبوونەوەی ڕابردووە خاڵەکانمان خستە ڕوو تا ئێستا داواکاریەکانمان جێبەجێ نەکراوە. ئەوەش خاڵی خاڵی زۆر سەرەتاین، یەکێک لەوانە چاکردنی سیستەمی موچەیە بە مەرجێک لەگەڵ ژیان و گوزەرانی مامۆستایان و فەرمانبەرانە بگونجێ. خاڵی دووهەم موچە سی ڕۆژارێک دابەش بکرێ. خاڵی سێم ئەو پاشەکەوتی کە لای حکوومەتە میکانیزمێکی بۆ دابنرێ بە مەرجێک مامۆستایان ڕازی بن لەسەری و بەو شێوەیە بۆمان بگەڕێنێتەوە.